سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم لەگەڵ چاکسازیە بەردەوامەکانی حکومەتی هەرێم لە کابینەی نوێم لە دانان و دامەزراندنی وێستگەی بەرهەمهێنانی کارەبا و چاکسازی لە تۆڕەکانی کارەبا بەڵام لە ئێستادا حەوت بۆ هەشت کاژێر کارەبا بە هاوڵاتیان دەدرێت ئەگەر ئەم بنەمایە بکەینە پێوەر دەبوو دۆخی کارەبا زۆر لەمە باشتر بایە. بابەتەکە پەیوەندی بەوەیە کە بەشێک لە پلان و بەرنامەکانی وەزارەتی کارەبا هێشتا لە پرۆسەی جێبەجێکردندان و لە ئایندەدا نەتیجەی ئەو کارانە دەبینرێت کە حکومەتی هەرێم بە درێژای ماوەکانی ڕابردوو لەم سێکتەرە ئەنجامی داوە. بۆچی بەردەوام لە نێوان خواستی هاوڵاتی و بڕی وزەی بەرهەمهاتوو هەمیشە تەناقوس و کەموکورتی گەورە دروست دەبێت، ئەمە چۆن پڕ دەکرێتەوە؟ ئەو ژێرخانە گرنگەی کە ئێمە ئێستا لە ڕووی کارەباوە هەمانە چۆن دەتوانین هەمووی بەگەڕ بخەین؟ حەتمەن لەگەڵ هەموو ئەمانە کە بە خۆشحاڵیەوە یعنی وەکو ڕۆژنامەنووسێک کە بەدواداچوونم کردووە باس لەوە دەکرێت کە لە ناوەڕاستی مانگی دوو سەرەتای مانگی سێ بڕی 500 مێگاوات کارەبا بۆ تۆڕی کارەبای هەرێم زیاد دەکرێت کە ئەمەش گۆڕانێکی نەوعی دروست دەکات لە پێدانی کاژێرەکانی کارەبا بە هاوڵاتیان. پرسیارەکە بە دیاریکراوی ئەوەیە بۆچی لە وەرزی زستان ئێمە بەردەوام ڕووبەڕووی کەمی کاژێرەکانی کارەبا دەبینەوە؟ بێگومان لەگەڵ هەموو ئەمانە کۆمەڵێک وردەکاری دیکە سەبارەت بەم بابەتە دەبێتە پرسیار و وەڵام لە میوانەکەم بەڕێز کاک ئومێد ئەحمەد بەڕێوبەری کۆنترۆڵی گشتی کارەبای هەرێم وەردەگرم. کاک ئومێد سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ جەنابیشتان. ماندوومان کردیت. پێچەوانەوە. کاک ئومێد حکومەتی هەرێم لە کابینەی نوێیەم چاکسازیەکی باشی کرد لە بابەتی سێکتەری کارەبا. ڕەنگە بەڕێزت لە وەڵامەکاندا شایەتی ئەم پرسیارەی من بیت، ئەم قسەی کە دەیکەم. ئەگەر ئەم پێوەرە بە بنەما وەربگرین دەبوو دۆخی کارەبا زۆر لە ئێستا باشتر بایە کە لە وەرزی زستاناین. هۆکارەکە چییە؟ زۆر سوپاس وەڵا پرسیارێکی بەجێیە و هەمیشە ئێمە لەگەڵ هاوبەشانی خۆمان لەگەڵ هاونیشتمانیانی خۆمان ڕووبەڕووی ئەو پرسیارە ئەبینەوە کە وەزارەتی کارەبا لەگەڵ ئەوەی کە بە بەردەوامی کار دەکا و لەسەر ئاستی بەرهەمهێنان و لەسەر ئاستی گواستنەوە لەسەر تۆڕی لەسەر ئاستی تۆڕی دابەشکردن باشە بەپێی ئەو ئیمکانتەی لەبەردەستا بووە هەنگاوی ناوە بەڵام لە دەرەنجاما کاتێک کە یەتە وەرزی زستان ئەو هەموو هەوڵانە هەموو ئەو کارانە لە خزمەتگوزاری کارەبا ڕەنگ ناداتەوە. ئەمە هۆکارەکەی زۆر وازحە لە چەندین بەرنامەی تر و لە چەندین بۆنەی ترا ڕوونکردنەوەم لەسەر داوە لە لەوانەیە لەگەڵ جەنابیشتا لە بەرنامەی ترا هەر باسمان لەسەر کرد بێ. ئەو واقعەی کە لە هەرێمی کوردستان هەیە بۆ بەکارهێنانی کارەبا وەکو جێگرەوەیەک بۆ سووتەمەنی وەکو جێگرەوەیەک بۆ گەرمی تا ئەم ساتە وەختێک کە ئێمە قسەی تیاکەین وەکو خۆیەتی. باشە. بە بەردەوامیش گەشەی لۆد و پێداویستی هاوبەشانی کارەبا بە وزەی کارەبا لەگەڵ ئەو گەشەسەندنەی کە هەبووە لە هەرێمی کوردستان لە باری پیشەسازی، لە باری بازرگانی، لە یەکەکانی نیشتەجێبوون و گەشەی دانیشتوان بە شێوەیەکی گشتی لە هەموو کایە و سێکتەرەکانی ژیان وای کردووە کە بە بەردەوامی وزەی کارەبا بە دوای خواستەوە بێ نەک بگاتە ئاستی خواست و یاخود بە جێ بێڵێ. بۆیە هەمیشە ئەم ئەم واقعە واقعێکی ماتماتیکییە. خواست و بەرهەم کە یەکسان بوون 24 کاژمێر کارەبا تەحقیق ئەبێ. کە ئەمە نەبوو هەمیشە بە ئەندازەی گەورەیی خواستەکە و توانای بەرهەمەکە ئەو با بڵێین جیاوازییە دروست ئەبێ و لە وەرزی زستانا زۆر بە با بڵێن شێوەیەکی بەرچاو و بە شێوەیەکی گەورە ئەو جیاوازییە زەق ئەبێتەوە. بۆ ئەمە نموونەیەکی زۆر بچووک بۆ جەنابتان و بە بینەرانی بەڕێزی ئەم بەرنامەیەش ببینین باس کەین کە لە مانگی یانزە بە تێکڕای مانگەکە هەمووی ئێمە شانزە کاژمێر کارەبامان داوە. تەبعەن شانزە کاتژمێر بە تێکرا لە هەرێم. هەندێک خەڵک هەیە کە ئێمە ڕەقەمێک ئیعلان ئەکەین، پێم خۆشە ئەمە ڕوون کەمەوە بەڕاستی دەرفەتێکی باشە. پرسیاری منیشە کاک ئومێد. شانزە کاتژمێر ئیعلان ئەکەین دەڵێ لای من پانزە بووە. لای ئەو ڕاستەکە پانزە بووە. بەڵام لە شوێنێکی تر حەڤدە بووە، شانزە و شتێ بووە. کاتێک کە تێکڕای هەموو شارەکان و هەموو فیدەرەکان و هەموو ناوچەکان کۆ ئەکرێتەوە ئەمە تێکڕاکەیەتی. ئەم جیاوازیە بۆ لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی دیکە هەیە؟ لەبەر ئەوەی کە بە پێی ئەو بەرهەمەی کە ئەیەی بە با بڵێین ئەو بەرهەمەی کە دابەشیەکەی بۆ بۆ شارەکانی هەرێمی کوردستان باشە. جەنابت ئەزانی بە ڕێژە دابەشیەکەین ئێمە. حەتمەن. لە کاتی خۆیا بە کاتەکانی بوونی کارەبا بە یەکسانی بوو بەڵام مەسەن بۆ نمونە ئەڵێن شاری هەولێر لە سەتا مەسەن بۆ نمونە 42 پێ ئەدرێ کارەبا بە قەدەری ئەوە ئەگەر لە وەرزی هاوینا بێ کەمتر کارەبای پێ ئەدا وەک لەو ڕێژەی کە ئەدرێ بە سلێمانی و لە زستانیشا پێچەوانە ئەبێتەوە جا ئەو جیاوازیە لە کاتەکانی بوونی کارەبایە کاتێک کە ئێمە ئیعلانی ئەکەین هاونیشتیمانێک دەڵێ ئەو قسەی ئێوە وا نییە من 16 سەعاتم نەبووە مەسەن بۆ منە پانزەم هەبووە ڕاستە کە هەبوو بەڵام لە شوێنێکی تر زیاتر بووە ئێمە سیستمی کارکردنی ئێمە تێکڕایە ئەوە تایبەت بەو بابەتە باشە لە لە 25 یانزە کاتێک کە شەپۆلی سەرما دێ داتاکان مەوجودن و جەنابت کەسێکی ئیعلامی ورد و بەدواداچوونی زۆر باشت هەیە توانی هاوڕێکانت ڕاسپێری بێن لە کۆنتڕۆڵ هەموو داتاکانتان بێنێ و پیشانی بن لە تا 25 مانگ خواست لە لە نزیک 3500 بووە ڕوونە. تەنیا لە ماوەی هەفتەیەکا کاتێک کە داخڵی یەکی دوانزە ئەبین ئەبێ 7000 تێئەپەڕێنێ. خۆ ئەم حاڵەتە لە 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 هەر شوێنێکی دنیاە هەبێ ئەم ئەم حاڵەتە ینی شۆکێک و با بڵێن چ جۆرێک لە بارودۆخێکی نائاسایی و ناسروشتی دروستەکە لە لە تۆڕی کارەبا و لە سیستمی کارەبا و لە خزمەتگوزاری کارەبایە بۆیە ئەو بەرهەمەی کە ئێمە هەشمانە نەمانشاردۆتەوە زۆر بە ڕوون و ڕاشکاوی وەزارەتی کارەبا لە ڕێگەی سایت و پەیجی خۆیەوە لە ڕێگەی ئێمەمانان کە وەکو وتەبێژ قسەمان کردووە وەکو هاوڕێکانمان و هاوکارەکانمان لە بەڕێوەبەرایەتی گشتی شارەکان نەمانشاردۆتەوە کە بە پێی بارودۆخی قەیرانی دارایی کە تا ئەم دەقەش بەداخەوە بەردەوامە و جەنابتان وەکو ڕۆژنامەنووس ئاگادارن ئەمەیە توانای بەرهەمەکەمان. بەم توانای بەرهەمە کە نەمانتوانیوە زیادی کەین یاخود مەسەلەن قەرەبووی ئەو ئەو خواستە گەورەیە بکەینەوە یعنی ناکرێت ئەگەر تۆ ئیمکانتی کاک ئومێد ئەم توانایە بە دیاریکراوی چەندێکی نەقسە یان کەموکورتی هەیە بۆ ئەوەی کە کارەبایەکی 20 کاژێری 24 کاژێری بە هاوڵاتی بدرێت ڕێژەکە چەند مێگاواتە؟ پرسیارەکە زۆر بەجێیە من ویستم بێمە سەر ئەو پرسیاری باش ئێمە لە مەسەن بۆ نمونە لە بەهارە نزیک لە 20 ساعت کارەبامان داوە هەژدەمان داوە لە مانگی تا مانگی یانزدە وەکو عەرزی جەنابتم کرد شانزە ساعت کارەبامان داوە بە تێکڕا کاتێک کە خواست ئەوێ بە دوو ئەوەندە ئەبێ تۆ بەرهەم بکەی بە دوو ئەوەندە. ئێ ئەخر نییە یانی خۆ ئێمە بە ئاشکرا وتومانە هیچ شتێکمان لە هاوبەشانی خۆمان نەشاردۆتەوە. ئێمە لە وەزارەتی کارەبا میهەنیانە، نیشتیمانیانە، دڵسۆزانە کارمان کردووە. زیاتر لە 7000 کارمەندی ئێشکگەر 24 کاژمێر لە خزمەتی هاوبەشانی خۆیانەتی و باقیەکەی تریشی بە پێی کاتەکانی دەوام و ئەو کاتە نیزامیەی کە هەیە دەوامی خۆی کردووە خزمەتی خۆی گەیاندووە. ئەی گرفتەکە لە کوێیە؟ گرفتەکە لەوەیە کە وەکو وتم ئێمە ئەو ئیمکاناتەی کە لەبەر دەستمانایە بۆ ئەم بەرهەمە بەهۆی ئەو قەیرانەی کە هەیە هەر ئەوە بووە. لە خواستێکی نزما لە لە بەهارە یا لە پاییزا لە کاتێکی ترا تەنانەت لە هاوینیشا لە هاوینا توانیمان 14 سەعات کارەبای پێ بەین بەڵام لە زستانا توانین مەسەن بۆ نموونە حەوت سەعات هەشت سەعات هەندێک جار کەمتر هەندێک جار زیاتری پێ بەین. کاک مەتوان بۆچی؟ پرسیارێکی دیکە بەڵێ. حەتمەن هەموو ئێستا بۆ نمونە وڵاتێکی وەکو تورکیا بە نمونە وەربگرین لە وەرزی زستاندا یعنی ڕووناکی وەکو بەدیلی گەرمکردنەوەش بەکاریەت پرسیارەکە ئەوەیە بۆ لەوێ ئەو کاریگەریە دانانێت لێرە دایدەنێت؟ خۆی لە لە وڵاتی تورکیا وەک جەنابت باسی کرد یاخود باشە لە وڵاتانی هەرێمی ئەوان دەوروپشتی هەرێمی وەکو نمونە کوردستان باسم کرد تورکیا. بەڵێ بەجێیە ئەوان وزەی کارەبا باشە ناتوانن بەکار بێنن بۆ گەرمی لەبەر دوو هۆکار هۆکارێکیان ئەوەیە کە نرخی گرانە و هۆکاری ئەوەشەیە کە سووتەمەنی لەو هەرزانترە سووتەمەنی مەسەن غازە نەوتە ئەوانەیە هەرزانترە کارەبا نەبۆتە بەدیلی سەرەکی بۆ خۆگەرمکردنەوە ئیلا لە حاڵەتی پێویست و لە شوێنی خۆیان نەبێ. بۆیە ئەو خواستە بەو شێوە گەورەیە قەفزە ئەکا و feeder ەکان مەوجودن. جەنابت لە سلێمانی زیاتر بەرنامەکان دەکەی، کۆنترۆڵی سلێمانی هەیە، جەنابت دەتوانی بڕۆی بڵێی feeder ەکانی load ی feeder ەکان لە ڕۆژی 25 یانزە پێش 25 یانزە چەند بووە و لە یەکی دوانزە چەند بووە ڕێک بە ئاشکرا پێتەڵێ مەسەن بۆ منە feeder ێک مێگاونیوێکی لەسەر بۆ بە سێ مێگایەکی لەسەر بۆ بە دوو مێگاوات بەو شێوەیە ئەمە ئێمە کە نەمانتوانیوە یا ناتوانین قەرەبووی ئەو بەرهەمە بکەین بە دڵنیایی کاتەکانی بوونی کارەبا دائەبەزن بۆ نیو ئەوەندە و پرسیارێکش ئەوەیە کە بۆچی ناتوانین قەرەبووی بکەین لەبەرەی کە بەرەمهێنانی 1000 مێگاوات پێویستی بە بە غاز و سووتەمەنی هەیە کە بەداخەوە تا ئێستا نەگەیشتن بەو ئاستە و هۆکارەکەشی ڕوونە کە لە ماوەی ڕابردووە ئێمە هەوڵەکانمان بەردەوام بووە بۆ ئەوەی کە غاز زیاد بکرێ بەهۆی گرفتی سیاسی بەهۆی گرفتی بەس کاک ئەمنی. ئێمە خاوەنی کێڵگەی غازین بۆ دەبێت دۆخی کارەبا وا بێت؟ وەکو عەرزم کردی یانی ئێمە باشە. ئێستا ئێمە لە هەرێمی کوردستان بە کێڵگەی کۆرمۆر و بە کێڵگەی خورمەڵە و حەسیرە کە ئەوانە با بڵێین flare گازیان پێ وترێ واتە غازی بە فێڕۆچوو بە کۆی گشتی ئەمانە ئێمە زیاتر لە 650 MSCF مان هەیە واتە ملیۆن پێ سێجامان هەیە ئەمە ژمارێکی کەم نییە بەڵام پلانی حکوومەتی هەرێم ئەوە بوو کە 950 MSCF ی تر زیاد بێ بەڵام بەداخەوە ئەو ڕووداوانەی ڕابردوو کارەکەی پەک خست کە بڕیار وابوو لە مانگی شەشی ئەمساڵ کە ڕۆی ئێمە ئەو بڕە زیاد بکەین. ئەگەر ئەو بڕە زیادی کردایە ئێستا لە هەرێمی کوردستان بەو بەو بڕە غازە زیاتر لە 2500 مێگاوات ئەو یەکانەی کە ڕاوەستاون ئێستا ئێمە لە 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 هەولێری غازی دوو یەکەمان وەستاوە، لە سلێمانی غازی چوار یەکە وەستاوە، لە خورمەڵە نزیکی یەکەیەک وەستاوە، لە دهۆکی غازی لە هەشت یەکە یەک یەکەی کاردەکایش بە گازوایل. ئەمە ئەو یان واتە ئەوەش لە حەوت بۆ هەشت یەکە وەستا. ئەمانە هەموو ئەگەر تۆ بیخەیتە گەڕ باش. کاری کاری پێ بکەی بە دڵنیایی توانای بەرهەمەکە لە نزیکی 2000 مێگاواتێک زیادی ئەکرد ئەو کاتە ئێستە کاتەکانی بوونی کارەبا بەم خواستە بەرزەشەوە لەم زستانە سەختەیە لە لە نێوانی 15 بۆ 16 سەعات ناهاتە خوارەوە. کاک ئومێد دابەزینی ئاستی بەرهەمهێنان لە وەرزی زستاندا بە دوور و نزیک پەیوەندی بە بەفیڕۆچوونی وزەی کارەباوە هەیە لە کاتی گواستنەوەی لە وێستگەکان و دابەشکردنی کارەبادا؟ نا نەخێر بە پێچەوانەوە وەکو عەرزم کردی ئێمە لە زستان لەبەری کە ئەزانین یانی ئەوە ئەوە واقعەکە تیا ژیاوین باشە و چونکم داتاکانیش بەردەوام پێمان وەک دەڵێن. گرفتی وەزارەتی کارەباوە لە ماوەی ڕابردوو باس دەکرا بۆ بەشێک لەم وزەیە لە کاتی گواستنەوەی ون نەبێت. ئەوە بە تەکنیکیە ئەوە سروشتیە یانی هاوین بێ زستان بێ مەبەستم ئەوە لە بوو. هەر چوار مەوسمەکەیا باش. تۆ بە فیڕۆچوونی تەکنیکیت هەیە و بە فیڕۆچوونی ناتەکنیکیشت هەیە واتە ئەوەیە کە سەرپێچیەک هێتە سەری لەلایەن هاوبەشانی کارەباوە باشە. بەڵام لە زستانا ئەگەر بەرهەم بە بەراورد بە پێش خۆی زیادی نەکردبێ کەمی نەکردووە بەڵام ئەوەی کە ناسروشتیە و زۆر زۆر بە شێوەیەکی با بڵێن لە دەرەوەی ستاندار زیادەکە خواستەکەیە کە بێ بە دوو ئەوەندە ئەگەر ئێمە مەسەن بۆ نمونە ئێستا داتای وڵاتێک وەرگین لەمانە دەور و پشتی خۆمان و لە وڵاتێکی پێشکەوتوش باشە سەیرەکەی لە هەر چوار با بڵێن وەرزەکەیە خواست و بەکارهێنانی کارەبا نزیکە لە هێڵێکی ڕاستەوە واتە curve نییە یان مەسەلەن بەرزی و نزمی زۆر گەورەی تر بەڵێ بالضبط بەڵام لای ئێمە نەک لە مەوسمی زستان بۆ هاوین یا بۆ بەهار یانی بە جیاوازی مەوسمەکان بە جیاوازی شەو و ڕۆژ ئێمە ئەو هەڵبەز و دابەزەمان هەیە کە جەنابت باسی کرد و ئەو جۆرە لە بەکارهێنانی وزە کە بەکارهێنانێکی نائاساییە ئەمە وا ئەکا کە تۆ جگە لەوەی کە کورتهێنانت بۆ دروست ئەبێت لە ڕووی بەرهەمەوە، تووشی گرفتی بەڕێوەبردنی سیستمەکەش دەبی لە ڕووی تەشغیلییەوە. باش. بۆیە هەموو ئەمانە ئێمە نەمان ڕوونە. شاردۆتەوە، وتوومانە ئەمە ئیمکاناتی ئێمەیە، کاتێک کە خواست بەرز دەبێتەوە، هەموو قوتی وەزارەتی کارەبا و حکوومەت لەگەڕدایە بۆ ئەوەی کە بتوانێت باشترین کاک ئومێد، خزمەتگوزاری ئەگەر پێشکەش بەردەوام بکات. ئەم خواستە زیاد بکات بۆ دوو هێندە و بەرهەمهێنان لە جێگەی خۆیدا بێت، چ کاتێک ئەم هاوکێشە. هاوسەنگ دەبێت. جا ئەوە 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 ئەوەیە کە ئێستا وەزارەتی کارەبا و حکوومەتی هەرێم و بە دیاریکراوی نووسینگەی جەنابی سەرۆک وەزیران لە ڕێگەی تیمێکی بەهێزەوە کار لەسەرەوە کەن کە ئێمە چی بکەین ئەم جیاوازیە گەورەیەمان هەیە خواست لێرەیە بەرهەم لێرەیە باشە. تان تۆ ئەگەر لە ڕووی زانستی و لە ڕووی تەکنیکی و لە ڕووی ئابوورییەوە بە ڕوونە. پلان دوابێ بەرهەم بێنی بۆ لای ئەم خواستە هەڵەیەکی گەورەیە. چونکە ئەمە تێچوویەکی گەورە و کاتی زۆری دەوێ. ئەبێ چی بکەی؟ ئەبێ ئەم دوانە نزیک کەیتەوە لە یەک. واتە ئەمە شتێک زیاد دەکەی وەکو وەکو بەرهەمەکە و کۆنترۆڵی خواستەکە دەکەی. کۆنترۆڵی خواستەکە بێ بکەی بۆی کە ئەمیش بێنیتە خوارەوە هەتاوەکو لە خاڵێکا بکەن بە یەک. ئەمە ئێستا یەکێکە لە هەرە ستراتیژیترین پلانەکانی حکوومەتی هەرێم وەزارەتی کارەبا کە ئێستە دەستی دراوەتێ و لە ڕێگەی پرۆژەی ڕووناکییەوە ئەو ناوچانە حەسر دەکرێ لە ڕووی تەکنیکییەوە کۆنترۆڵ دەکرێ و هەموو گرفتە تەکنیکەکانی ئەو تۆڕە چارەسەر دەکرێ و دواتر وەکو تێست وەکو ئەزموون بە قۆناغ بە قۆناغ ئەکرێ بە کارەبای 24 کاژمێری بۆی کە هەموو خاڵە لاوازەکانی بزانی هەتاوەکو ئەگەر خاڵێکی لاواز هەبوو چارەسەر کاک ئومێد ئەو سەرپێچەی کە لەسەر تۆڕەکانی کارەبا هەیە سەرپێچەکە مەزەندەکەی بە بە شێوەیەکە بە هێندەیەکە کە کاریگەری لەسەر کەمکردنەوەی توانای بەرهەمهێنانی کارەبا هەبووبێت؟ لە ڕووی دابەشکردن؟ هەر بە دڵنیایی لە ماوەی ڕابردوو ئێمە ئەو ژمارانەمان ئیعلان کردووە، ڕەنگە جەنابت گوێی لێ بووبێ. باشە. هەندێ جار تا 40% ڕۆیشتووە. سەرپێچی یا ونبوون، ونبوون بە هەموو نەوعەکانیەوە کە سەیری کە ئەگەر ونبوونەکە. کاک ئومێد خوا ببورە ئەمە نەشارەزاییە یاخود ئیهمالییە؟ یەعنی ئەمە کە دروست بووە. خۆی بابەتی با بڵێین بەفیڕۆچوونی کارەبا لە باری تەکنیکی دوو شتە. باش. یەکیان ستانداردە، ئەگەر لە ستاندارد دەرچوویت مەعنای تۆ تۆڕەکەت کامل نییە. کە ئەوەیە کە حکوومەت بە پلان و پرۆژە و ئەوانەوە کاری لەسەر ئەکا و دەبێت لە زمنی ئەو پلانەی کە ئێستا بۆ جەنابتم باس کرد ئەوەش دەکرێ. ئەوەش دەکرێ. هەرچی سەرپێچی ترە، یانی ئەوەی کە پێوتێ زیادەڕۆیی یا سەرپێچی بۆ تۆڕی کارەبا، ئەوەی کە بە نایاسایی بەکارهێنانی کارەبا و بردنی کارەبا لە پشتی سەعات و لە دەرەوەی پێوەر و لە دەرەوەی با بڵێین ئەو ڕێ و شوێنە ئیداری و ڕەسمیانەی فەرمانگەکانی کارەبا لەگەڵ هاوبەشانە ئەیکا ئەمە لە ڕاستیا لە ماوەکانی ڕابردووە بە هەموو شێوازەکانی هەبووە و لە هەموو هاوبەشەکانا هەبووە. ئەمە ئەکەوێتە سەر یەکەی کارگێڕی شارەکان، ئەبێ هاوکار و پاڵپشتی وەزارەتی کارەبا بن، تیمەکانی وەزارەتی کارەبا بن کاتێک کە ئەگەڕێن بۆ سەرپێچیەکان بۆی کە کۆتایی بەمە بێنین و لە ماوەی ڕابردووشا ئێمە لە ڕێگەی پڕۆژەی پێوەری زیرەکەوە توانیمان لە نزیک 10% تا 15% ی کۆنتڕۆڵ کەین. بۆچی؟ لەبەرئەوەی کە هەر سەرپێچییەک گەر کەسەکە لە ماڵەکەی خۆشیا کردبێتی سەعاتەکەی نەیخوێنێتەوە، بەڵام ئێمە ئەو پێوەری زیرەکەمان لە دەرەوەی سنووری ماڵەکان داناوە کە بە ئۆتۆماتیکی هەر سەرپێچییەکیش لە ژوورەوە هەبێ هەر لەوێ حسابە. دانانی پێوەرەکە پرۆسەیەکی سەرکەوتوو بوو کاک ئومێد؟ هەتا ئەندازەیەکی زۆر و ئەتوانی جەنابت هەر بەرنامەیەکی لەسەر بکەی یاخود ڕا و بۆچوونی ئەوانەی کە لە ناو پرۆسەکە بوون یاخود لە ناو جێبەجێکردنی پرۆژەکە بوون و لە دەرئەنجامی پرۆژەکە تەعامولیان کردووە بۆ نموونە کۆنترۆڵی شارەکان بەڕێوەبەرایەتی دابەشکردنی شارەکان کە overload ی محەویلە و overload ی feeder و line و ئەوانە نەما و سەرە محەویلە و on-load و کۆمەڵە پرۆسە بۆ دابەشکردنی کارەبا پێوەرەکە تەنها بۆ ئەمە بوو کاک ئومێد یاخود بۆ زیادکردنی کاژێرەکانی کارەبا بوو لە پاڵ ئەمەدا؟ کۆنترۆڵی خواست بوو، بەشێکی کۆنترۆڵی خواست بوو کە وەکو باسم کرد overload ەی کۆتایی پێهێنا و هاوکات تۆ هەر مێگاواتێک کە بە زیادە بەکار دێ یاخود سەرپێچی ئەکەیتە سەر کە ئەگەڕێتەوە دێتەوە بە هاوبەشەکان کەواتە لە دواجارە کاتەکانی بوونی کارەبا زیاد دەبێت ئەمە خۆی لە ڕاستیە بەشێکی ئەو پلانە بوو یانی ئەوەی کە ئێمە کردمان و تا ئێستا تەقریبەن ئەتوانین بڵێین ملیۆنێک و 400 هەزار هاوبەش بۆی دانراوە بەڵام. ئێستا ژمارەی هاوبەشان لە هەرێمی کوردستان گەیشتۆتە ملیۆنێک و 900 هەزار، ئەبێ بۆ ئەو 500 هەزارەی تریش دابنرێ لە قۆناغی دواوە. موافقاتی مەبدەئیشی هەیە لە ئەنجومەنەوە، لە نزیکترین دەرفەتا دەست پێ ئەکرێ و کارەکان تەواو ئەکرێ و لەگەڵ پرۆژەی ڕووناکییە بە هاوتەریب کارەکان جێبەجێ بێت، چونکە ئەو شوێنەی کە پرۆژەی ڕووناکی تیا جێبەجێ ئەکرێ ئەبێ هەمووی پێوەری زیرەکی هەبێ و داتاکانی بخوێنرێتەوە و لە سەنتەری داتاوە کە بەستراوەتەوە پێوەی لە داتا سەنتەرێکەوە هەموو ئەم خوێندنەوانە ئەبینرێ و بەکارهێنانی وزەی کارەبا ڕێکەخرێتەوە لە لایەنی ئابووری، لە لایەنی تەکنیکی، لە لایەنی با بڵێین خزمەتگوزاری و لە هەموو ئەمانەش کاک ئومێد. لەگەڵ هەموو ئەمانەشا لایەنی ژینگەیی. ئەگەر ئەم پلانە وەکو خۆی جێبەجێ بکرێت کە ئێستا سەرەتاکەی دەستی پێکردووە پرۆژەی ڕووناکی هەتا دوو ساڵی داهاتوو شتێک دەمێنێ بەناوی کێشەی کارەبا؟ خۆی پلانەکە بزەبت وایە. ئێمە ئومێد دەکەین هەمووان وەکو پرۆژەیەکی نیشتیمانی سەیری کەن. بابەتەکە بابەتی خزمەتگوزارییە و بابەتی ئەو خزمەتگوزارییە گرنگەیە کە ئەچێتە هەموو کایەکانی ژیانەوە. یەعنی بە هەموو جیاوازییەکان و بە هەموو شتەکان ئەبێ پاڵپشتی ئەم پڕۆژەیە بکرێ وەکو پڕۆژەیەکی نیشتیمانی خزمەتگوزاری گرنگ کە پاڵپشتێکی گەورەی بەرەو پێشچوونی وڵاتە لە هەموو کایەکانی ژیانە. نابێتە بارگرانی بۆ سەر شانی هاوڵاتی؟ بە پێی ئەوەی کە ئێستا دراسە کراوە، بە پێی ئەوەی کە ئێستا ئێمە با بڵێین شرۆڤەمان کردووە، هێشتا هەندێک شیکاری ماوە، هێشتا هەندێک شیکاری با بڵێین لایەنی ئابووری ماوە، بەڵام لەوەی کە ئێستا جێبەجێ کراوە بۆ هاوبەشەکان، باش کە جاران هاوبەشێکی کارەبا، کارەبای نیشتیمانی و کارەبای مۆلدەی هەبوو، دوو سەرچاوەیی بۆ، ڕەنگە هەندێک جار سەرچاوەی خۆشی هەبووبێ، بە هەردووکیەوە کە پارەیەکی داوە بە ئەم دوو سەرچاوەیە، ئێستا ئەو کارەبا 24 کاتژمێری کە هەیە کەمترە لە دوو سەرچاوەکە کە ئێستا ئەو پارەیە. کەواتە بە هەموو پێوەرەکان پرۆژەیەکی سەرکەوتووە. ئەبێ ئەبێ وابێ و ئەبێ هەموو لایەنەکان لەخۆ بگرێ. ئەبێ فەلسەفەی ئەساسی ئەم پڕۆژەیە کە ئامانجەکەی ئەوەیە کە وەکو وتم لایەن تەکنیکی، لایەنی ئابووری، لایەنی خزمەتگوزاری، لایەنی ژینگەیی ئەمانە لەخۆ بگرێ بە وکۆڵێ بە سوورە عامەکەی لە لایەنە ئابوورەکە ئەبێ دابەزین و یا کەمکردنەوەی بارگرانی ئابووری دارایی بێ لەسەر حکوومەت و هاوکاتی لەسەر هاوبەشان. کاک ئومێد بەم دۆخەوە، بەم بەم ڕێژەی کە لە بەرهەمی وزەی کارەبا هەمانە، دەتوانین ئەم پڕۆژەیە جێبەجێ بکەین یاخود بۆ ئەمەش پلان دانراوە و دەبێ هاوشانی پڕۆژەکە بڕی بەرهەمەکەش زیاد بکرێ؟ لە لە دنیای جێبەجێکردنا با بڵێین ئەوەی کە پێ وترێ جێبەجێکردنی پلان، هیچ کاتێک درەنگ نییە بۆ دەستپێکردنی هەر کارێک کە بە قازانجی گشتی بشکێتەوە و باش تایبەتی گوتم خزمەتگوزاریی گرنگی وەکو کارەبا و بە دڵنیایی بۆ ئەو دۆخانەی کە ئێستا گەر ئەم ئەمەی کە هەیە ئەم ئەم پلانە ئەم پلانە بۆ ئەوەی کە تۆ کارەبای 24 کاتژمێریت نییە ڕەنگە کە تۆ کارەبای 24 کاتژمێریت هەبووایە ئینجا پلانێکی تر هەبووایە چۆن لە لایەنی ئابوورییە تۆ کارەبای 24 کاتژمێریش بهێڵیتەوە و بەڵام خەرجەکان کەم بکەیتەوە زیاتر کەمی بکەیتەوە کەواتە بۆ هەر قۆناغێک پلانێک هەیە پلانی ئێسێ حکوومەت ئەوەیە کە لە ماوەی دوو ساڵە کارەبای 24 کاتژمێری تەحقیقە لە دوای ئەوە لە دوای ئەو قۆناغە ئەو کاتە مەسە قۆناغی تر یەتە پێشەوە مەوزوعی زیاتر کارکردن لەسەر لایەنی ژینگە زیاتر لەسەر کارکردن لەسەر کەمکردنەوەی خەرجیەکان و لایەنە ئابووریەکە. هەتا فرۆشتنی ئەم وزەیە بە وڵاتانی دراوسێ. بەڵێ ئێستا یەکێک لە هەرە گرفتە گەورەکان کە ئێمە مەسەلەن پرسیارمان لێکەن ئەمە چییە؟ ئێمە ئەڵێین کاکە ئەمە خۆ تازە نییە ئەمە لە ساڵی 2017 وە کاتێک کە ئەم یەکانە لە وێستگەکانی بەرهەمهێنان تەواو بوون ئێمە التزاممان هەبوو بۆ کارەباکەیان لێ وەرگرین نە سووتەمەنی ئەمان هەبوو بیاندەینێ و نە پارەشمان هەبوو کە وزەکە بکڕین بۆیە دەستکراوەمان کردوون لەوەی کە کارەبای خۆیان فرۆشتن و بەشێک لەو پارەی کە ئێمە وەکوتم نەمانەتوانی بیاندەینێ. ئەو پارەیان دەسەکەوتەوە کە ئەوانیش مافی خۆیانە یانی ئەوانیش سەرمایەیشیان خستۆتە گەڕ و کۆمەڵێک خەرجی کارگێڕی و تەژغیلی و ئەوانەیان هەیە کە کە پێویستیان بەوە هەیە کە وەکۆڵێ سەرچاوەیەک هەبێ کە خەرجەکانیان بۆ. کاک ئومێد کەواتە من لە قسەکانی بەڕێزت لەوە تێگەشتم ئەو هەڵایی کە لەسەر دۆخی کارەبا لەم وڵاتە دروست کراوە لە هەندێک پنت و خاڵدا بێویژدانێکی گەورەی بەرامبەر بە حکومەت و ئەو هەوڵانەی کە حکومەتی هەرێم بە درێژایی کابینەی نوێمی کابینەی یاوێتی بەشێکی ئێستا ئاماژە و دەراویشتەکانی دەرکەوتوون و بەشێکیشی ئەم پلانانە دوورمەودان و دەکرێت لە قۆناغی داهاتووە ئەم ئەم پرۆسەیە هاوڵاتی بە چاوی خۆی ببینێ. کەی ئەمە دەگا بە مەجرای قانوونی خۆی؟ لە ڕاستیا لە ئەگەر یەک نەخت بگەڕێنەوە بۆ دواوە و کۆڵێ باشە. لە ساڵی 2008 یەک سەعات کارەبا لە هەرێمی کوردستان هەبوو لە وەرزی زستان. 200 مێگاواتێکمان هەبوو لە عێراقەوە دوکان و دەربەندیخان و هەندێک لە مۆلیداتی سەقەریشمان هەبوو ئیشی دەکرد و دەکرد. باشە. حکوومەت ئێرە مەنگاوی ناوە یعنی ئێستا ئێمە ساحێبی 7500 مێگاوات ژێرخانی کارەبا بەرەو زیاتر ڕۆین بۆ بەرەو 8000 ڕۆین. بەداخەوە کە بۆ بارودۆخی زیادکردنی غازەکە بەو شێوەیە بوو کە پێی گەیشت. ئێمە یەکێ لە گرفتە گەورەکانمانەوە بۆ کاتە pipeline مان لە بەین دهۆک و هەولێرانە ئێستا خۆشبەختانەوە تەواو بووە کە خەرجیشی ئێجگار گەورە کەوتە سەر حکوومەتی هەرێم کە ئەوەی کردووە بەڵام ئێستا چاوەڕێی غازەکەن لە ئایندەیەکی نزیکە هەندێک تەرتیباتەکەین بۆ کە بتوانین لانی کەمی شتێک لەو غازە بەرین لە دهۆک و بۆ هاوسەنگی بەرەمێنان یەکەیەک یان دوو یەکە کار پێ بکەن بەڵام ئەگەر تۆ 250 من لە بەس لە دهۆک هەموو وەحدەکان ئیش پێ بکەم پێویستم بە 200 با بڵێین ملیۆن پێ سێجایە باشە یعنی بۆ بۆ بەرهەمهێنانی هەزار مێگاوات لە کاتێکا پەنجای تریشم زیادە ئیدەم بە ئەو یەکانی کە وەستاون و ئەو یەکانیش کە combined cycle یان هەیە ئەویش نیو ئەوەندەی با بڵێین زیاد دەکا لەم قۆناغەیە ینی کە باسیەکەم ینی ئەمە ژێرخانەکەی ئێمەیە ینی ئەمە تقریبا لە ماوەی پ ساڵە و لەم کابینەیە بەس بەس ئەمە لە بازیانی غازی دوو یەکە بە 250 مێگاوات ینی 500 مێگاوات simple زیادی کردووە 250 مێگاوات combine ئەمە هەزار مێگاوات بەس لەوێ لە حەسیرە 160 مێگاوات خەباتمان خستۆتەوە گەڕ کە پێشتر کاری نەدەکرد 300 مێگاوات بیسینۆکان تقریبا هەمویان ئەتوانین بڵێن بیانی سقوتیان کردبوو ئێستا هەمویان کار دەکەن باش بە شێوەیەکی گشتیەوە ئەوە خورمەڵە نزیکی 500 مێگاوات combined cycle ی بەڕێوەیە ئێ ئەمانە هەموو ژمارە و ڕقەم و ئەوەن بەڵام لەگەڵ یا بەڵێ ڕاستە گەشە هەبووە بەڵام گەشەی ئێمە یانی ئێمە هەمیشە وتومانە و داتاکان پێمان ئەڵێن گەشەیەکی نائاساییە و ئەگەڕێنەوە بۆ سەرەتای گفتوگۆکەی من و جەنابت ئەوەی کە زیاتر ئەم حاڵەتە لە زستانە زەقە بێتەوە لەبەرئەوەی کە کارەبا هەمیشە بەدیلی سوتەمەنی بووە یانی بەڕاستی ئەم گفتوگۆ من دایمەن بە تەبیعەتی خۆم یانی گفتوگۆیشی ڕاشکاو و زانستی یانی لەسەر بنەمای ئابووری و لەسەر بنەمای داتا و زانیاری کاک ئومێد کەواتە ئەو ئەو 500 میگاوات کارەبایی کە بڕیارە لە مانگی دوو بۆ ناو تۆڕی کارەبای هەرێم زیاد بکرێت پێدانی کاژێرەکانی کارەبا بە هاوڵاتیان چەندێک زیاد دەبێت؟ بەجێیە بۆ ئەو خواستەی ئێستا؟ حەتمەن. بۆ ئەم خواستەی ئێستا کە حەو هەزارە تۆ 500 زیاد کەی یانی ئەبێ مقارنەی کە لەگەڵ حەو هەزارەکەیە. نەتیجەکە چۆن دەبێت؟ تەقریبەن لەوانەیە مەسەلەن بۆ نمونە دوو بۆ سێ سەعات بەڵام ئەگەر ببێ بۆ 3500 ئەو کاتە دە سەعات کارەبا زیاد دەکا. هەر ئەم ڕێژەیە بۆ هاوین کیفایەتە. بەڵێ یانی کە من باسی ئەوە ئەکەین ئەڵێن ئەبێ ئەبێ تۆ بەرهەم لەگەڵ خواستا مقارنە بکەیت یانی ئێستا ئەگەر وڵاتێک شوێنێک خواستەکەی هەر ژمارەیەک بێ بچووک بێ یا گەورە بێ کە بەرهەمەکەی بەقەدەر خواستەکەی بوو چوار کاژمێر کارەبا هەیە ئەوە شتێکی سروشتیە یعنی وەکو وتم لایەنێکی ماتماتیکیە. ئێستا 500 مێگاوات بۆ ئەم دۆخە ئێستا زیادی کەین دوو سێ سەعات کارەبا دوو سەعات کارەبا یا سێ سەعات کارەبا زیاد کە خەڵک بە گرنگیەوە سەیری ناکا چونکم خواستەکەی بەرزە خۆی حاڵەتەکە ناسروشتیە بەڵام بۆ هاوین یاخود بۆ بەهار و پاییز کاریگەری و ڕەنگدانەوەکەی زیاتر ئەبێت. کاک ئومێد یەک دوو پرسیارێک ما لە کۆتایی بەرنامەکە دەمەوێ وەڵامی بۆ وەربگرن بابەتی قەرزەکانی کارەبا ئەوەی کە حوکمە لای هاوڵاتییە. ماوەیەک جەدەل و نیقاشێک هەبوو بەوەی کە بەشێک لەم قەرزانە بخرێتە پای پاشەکەوتی مووچەی فەرمانبەران. ئەم پرۆژەیە هیچ بەرەوپێشچوونێکی بەخۆوە بینی یاخود چی بەسەر دێت ئەم قەرزانە؟ هەتا ئەم دەقەی کە من و جەنابت قسە ئەکەین هیچ بابەتێکی لەو بڵێین لەو حاڵەتە ڕووبەڕووی وەزارەتی کارەبا نەکراوەتەوە لەوەی کە مەسەلەن سیستمێکی حسابی یاخود کارگێڕی هەبێ بۆی کە شتێکی وا بکرێ باشە. بەڵام وەزارەتی کارەبا جەناب دەزانی وەزارەتێکی حکوومەتی هەرێمی کوردستانە و هەر بڕیارێ لە حکوومەتەوە دەرچێ بە دڵنیایی وەزارەتی کارەبا. نەبۆتە نیقاش و جەدەلێک لە بەینی خۆتان و حکومەت؟ لە ڕاستیا لەبەرئەوەی کە وەزارەتی کارەبا وەکوو دامەزراوە خزمەتگوزاریەکە کە خزمەتگوزاریە گەیەنێ بەڵێ داهاتەکە هی ئێمەیە بەڵام داهاتەکە چێتەوە بۆ وەزارەتی دارایی. ڕەنگە ئەم نیقاشەی کە زانم باسەکەی نیقاشی بەینی وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیران بێ یانی یا دروست دروست بڵێم یانی بۆ ئەوان هەبێ ئەو ئەو هینە بکەن چونکە وەزارەتی کارەبا لە غەیری 80% ئەو داهاتە کە بەکار کە بە بە ڕەزامەندییەک لە ئەنجومەنی وەزیران و وەزارەتی داراییەوە بە خۆمان ئەدرێتەوە بۆ بەڕێکردنی ئیشوکاری چاکسازی و هەندێک وکۆڵێ ئیداری تەشغیلی بەڵام هەمووی گەڕتە بۆ وەزارەتی دارایی. کەواتە سیغە دروستەکە چییە بۆ مامەڵەکردن لەگەڵ ئەم قەرزە؟ ئێمە لە قەرزەکانا هەموو کارئاسانیەکمان کردووە لە سەرەتای قەیران و داراییەوە کە ڕووی کردووە لە هەرێمی کوردستان تا ئەم دەقەیە سەربارەوەی کە خۆمان لە قەیران بووین و پێویستمان بە پارە بووە پارەمان لەبەردەستان نەبووە بۆ جێبەجێکردنی پلان و پڕۆژەکانمان، بۆ جێبەجێکردنی ئیش و کاری ڕۆژانەمان ڕەنگە کورتهێنانمان هەبووبێ، بەڵام لەگەڵ ئەوەشا فشارمان نەکردووە لە بە تایبەتی لە هاوبەشانی ماڵان بە قیستی درێژخایەن و جەنابت ئاگاداری چەند جارێکیش لێخۆشبوونین 15% و 20 و ئەوانەش. ئەم لێخۆشبوونە ڕێژەکەی زیاد ناکرێ کاک ئومێد؟ تا 20 هات، بەڵام تا ئێستا مەوزوعی لێخۆشبوونەکە کۆتایی پێ هاتووە، تازە نەکراوەتەوە و بابەتی قیستیش لە وەزارەتی کارەبا بەردەوامە. زۆر سپاس بۆ بەڕێز کاک ئومێد ئەحمەد بەڕێوبەری کۆنترۆڵی گشتی کارەبای هەرێم سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش. دووبارە بەخێر بێیت. زۆر سپاس. بینەرانی بەڕێز و خۆشەویست ساتەوەرێکی دیکە و بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.